گوڵدانی شعر بنووسە پیری دڵم ئەمری کرد ئیتاعەم کرد لە ئیبتیداوە کە بەیتێ مناسبی دیوان گەدایەکی وەکو مەحوی قەلەندەرێکی کورد میسالی پادشاهی فورسە ساحێبی دیوان بیسەرانی بەڕێز و خۆشەویست لە مەڵقەی گوڵدانی شیعرەوە ئەچینە ناو دیوانی حەزرەتی مەحویەوە و چەند ساتێک لە چەند ئەڵقەیەکدا لەگەڵ دنیا عیرفانیەکەی شیعری مەحوی بەسەرەبەی بەجێ نایە دەبێ ڕووبکەینە سارا حەقی ئادابی مەجنونی لە شارە کە چەرخ ئەسکەندەری دی دەردەدارە وتی ئەم هەم بووە هەم دەردیدارە هەتا حەق ناسرە هەر حەقمە مەنزوور وەکو مەنسوور ئەگەر بمکەن بەدارە نەگەیمە ئەو جوانە و گەیمە پیری مەدەد یا پیری پیرانی بوخارە لەبەر زار و نەزاری بوومە وەک پوش دە ئەمجا ڕابوێرە من بەزارە مەگەر تۆ عەرزی حاڵم کەی لە کنیار قەڵەم ساغی قسە من نیمە یارە لە ڕمدی زاهیدەم زستانە زانیم کلک نادا بە زرپنجی بەهارە وەرە دەستێ بە خوێنم کە نیگارین خوێنی من حەڵاڵت بێ نیگارە زووە و شۆخە لە عاشق وەردە چەرخێ لەگەڵ کەس چەرخە ئەو ناکا مدارە موژەی خوێنێ دەکا هەر لەحزە سەیرە ئەمەندە گوڵ لە بن یەک نووکە خارە کە شک بە مەحویە هەر شەربەتی مەرگ لەسەر ئەرزە نییە ئاوی بوارە ئەرێ دڵ بێشەرابی لەعلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکە کە جیلوەی گوڵ لە گوڵشەندا نەبێ بولبول لە چڵ چ بکە کە هەڵگیرسا لە نووری بادە شەمعی حوسنی جانانە نەچێتە سەر تەریقەی حەزرەتی پەروانە دڵ چ بکە بە ئاهم گەر ڕەقیبانت بسووتێن ئەی گوڵی ڕەعنا مەڕەنجە تو خدا شعلە لە ئاقاری چقڵ چ بکە هەتا ماوە دەبێ ئەشتی نەدامەت داوەرێنێ چاو عەرەق ڕیتن نەبێ شەخسی لە کاری خۆخجڵ چ بکە سەفەر جایز نییە با بۆ حەرەم بێ لەو بەر و بوومە فەقەد مەجزوبی جنجیری نسیبی ئاوگەڵ چ بکە فەلەک هەرگا کەسێکی هەڵبڕی وەختی هیلاکەتیە کە سەر بۆ گەینە پەت بێ پێ لە کورسی و ئەسکەمل چ بکە لە عوشاق و ڕەقیب ئەو شۆخە چاوی لوتفی وەرگێڕا کە ئاسک ئادەمی یاسەک ببینێ غەیری سڵ چ بکە چ حاجەت نەرگشی مەستت بکەم وەسفی بە مەخموری کە چاوێ سوورمە کێشراوی خودایی بێ لە کل چ بکە لە هەر جێیەک هەڵێ خورشیدی عیشقی گوڵڕوخان مەحوی ئەگەر عەقڵی ببێ لەو جێگە ئاونج عەقڵ چ بکە مژدەیەکی چەند خۆشە ڕەقیبی ملیشکە عەیبی فەقەد ئەوەیە یارم دڵیشکە
دای ئیزنی هەرچی دیدە غەزالە لە گەردی ڕێی بێچارە کلفرۆشە ڕەواجی کلیشکە تۆ چوویە باغ و پشتی شکا حەقیە باغەوان بازاڕی گوڵ شکاوە دڵی بولبولی شکا خەندەی لەبوو عەبیری خەتی تۆ بوو وەک مناڵ تۆوی تکاکە خونچە وەنەوشە ملیشکا ڕوتێ لە سەیری پۆشتەیەک بوو چ خۆشیوت سەیری هەیە فەرەس کە پەرۆشی جلیشکا خونچە دەمی لە باسی دەمی تۆوەدا سەبا مشتێکی دا لە دەمی دەم قسەی زلی شکا یعقوب وەش کە مەحویە چاوێشەداری هیجر چاوی بە گەردی ڕاهی بەشیرت گلیشکا گەردی ڕێ هەستاوە جێ داواکە بەختە ماڵی چاوی چێ ئاواکە وەردەگێڕێ ڕوو کە سوزدەی بەردەبم هەی دەڵێ کەی نێژی ڕۆژاواکە چاوە جێ ئەو شۆخە بێ وتم و وتی ئەمە لا شێخە قسەی بێجاکە کوشتەیە و چاوم لە جەمعی کوشتەگان خەنجەری موژگانی منهاکە دا بە یەکبارە بەبادا عومری خەڵق دێ بەبا کاکۆڵەکەی تاتاکە چاوەکەی بەیدەستی مەستی شەکەچی هەر بە لەحزێ فتنەیە بەرپاکە ئەو کە دڵ دوو قەت دەکا شیری برۆی ئیکە خەنجەر بۆ بەقەت خۆیاکە زامی دڵ وێران و ماڵاوا تەبیب ماڵی وێرانم کە ماڵاواکە تورکی چاوی مەستی مەحوی مژدە بێ وا کەبابی جەرگ و دڵ داواکە دەوری هەر چاوێکی ئەمڕۆ داوە سەد فەوجی بەڵا دین و دڵ یەغماکەن چاری کەنەی شێخ و مەلا وەسیەتی مەجنونە هەر کەس دەردی دنیا عارە بۆی خۆ بکا وەک من بە دەردی عشقی یارێ موبتەلا کۆتری دڵ چەنگوڵی بازی قەزا یعنی موژەی دی بە زوڵفی چوو پەنابە کەوتە نێو داوی بەڵا وەقتی نوێژی سەرجەنازەی بۆ شەهیدی عەشق دۆست مەوجەدا ئەم ئاسمانانە لە دەنجی ئەسسەڵا تا نەبووری تۆ لەسەر ڕێ ناخەیە مەیدانی عشق سەر لە پێشی پێدەبێ لەم ڕێگەدانەی ئەووەلا تورکی من کوشتارخانەی عاشقانی دیوتی من برنجی بەریەزید ئێرەئی کەنجی کەربەلا مەحوی ئەمشەو ئەو پەریشێوەی لە خەودی بێدەبێ بۆیە ئەمڕۆ مەولەوی کەوتۆتە حاڵی حەلوەلا بوومە خاچی سەری ڕێی پێکی تا پێمانە وتی سەد دەفعە بخۆ ئەی حەریکەی بێمانە طەڵەبی ڕەحم و مروەد لە دڵی ئەهلی زەمان طەڵەبی ئاوی حەیاتە لە سەرابستانە قاتی پیاوە لەسەر ئەم ئەرزە دەبینی مەنسوور بەسەری دارەوە زەنون لە بن زیندانە لە قسێکی لەبی پشکوتووە شۆری دوو جیهان قسەیەک سەد لە چیمانە لە لچی دامانە قەسەمی گوێمی بەچاوی بەچەدا پیری موغان کە لە مەولانەی بێ وەعز و قسەی مەولانە تۆوی سەر خستووە بن خاکە سەرەفرازی بەر هەر لە ڕێگەی تەڵەبا بوو سەری دانا دانا وتم ئەو خاڵەت چ بوو هەر کە ڕەتێکت دەرخست وتی داغێ بوو بە جەرگ و دڵی مەحویمانە کە دڵ دەتوێتەوە بۆ تۆ دەکەی ئەو ڕۆژە تۆ بڕوا
کە خۆ دەرخەی وەکو خۆر دڵ وەکو شەونم لە خۆ بڕوا کە ڕۆحم تێگەیی تۆ حەز بە دەرچوونی دەکەی دەرچوو دەبێ عاشق کە دی بێزارە یاری پێ بڕۆ بڕوا وتم با لەم دەر و لەم کۆیەدا ئانێ سکوونەت کەم وتی عاشق دەبێ هەر دەر بە دەربێ کۆ بە کۆ بڕوا ڕەقیبت دەرکە ئەم بەردەرکە پاکە پیزەکە فەرمووی کە بەم بەرقاپیە لازم سەیژێکی وایە بۆ بڕوا وتی مەحوی من و تۆ ئافتاب و سایە تیمسالین جەنابی من کە دەرکەوتم دەبێ تەشریفی تۆ بڕوا بۆ شەوی هیجر ئەو مەهە وەک ئافتاب جسمی وەک ڕۆحی گڵی کردە حیجاب بەو جەمالە عیشق و بەو جاهە حەسەد هەم دڵی من هەم دڵی دوشمن کەباب باوجودی لێوی شەکەرباری تۆ بێوجودە نەشئە بەخشینی شەراب بەیتی ذاتی تۆ لە دیوانی وجود مۆری حەق کردە بە نوقتەی ئینتیخاب بێحیسابە گەرگوناه باکم چییە حەزرەتی ئەو شافیعە ڕۆژی حیساب بەرشەفاعەی ئەو شەفیعەم خەی خودا خۆشم و ئەحباب و ئەهل و داک و باب ماهی من ڕۆژێ لە ڕوو لادا نیقاب شەو مەگەر هەڵبێ لە شەرمان ئافتاب لێوی هەر هاتە قسە ڕۆحم چووە بۆ سوئالی ئەو بەڵێ ڕۆحە جەواب ئەزیەتم کەمتر دەدات دا ڕۆژی حەشر زۆری ڕانەگرن لەگەڵ من بۆ حساب ڕامە حەتا بۆ سەجێکی وەک ڕەقیب ئەو جەنابە هەر لە منیە ئیجتیناب بەیادی ئەو لەبە ئەی شۆخی ڕوومەد ڕۆژی مەه غەبغەب لە بالەب ما لە ناڵم سینە هەر وەک کۆتری لەبلەب لە وەختێکا کە ڕۆحم گەیە سەر لەب ڕۆحی من بە فیداد دەبێتە ڕۆحی تازە ئەو لەبەم گەر بێنیە سەر لەب بەجێیە چونکە ئەو هەستا قیامەت جێبەجێ هەستا لە چەرخ ئەم شەو وەکو ئەشکم لە دیدە داوەری کەوکەب ئەگەر واعیز 200 تەعنە بدا تەعنێکی لێ نادەم ئەگەر چی مستحقی لەعنە با بۆ ڕافزی بێسەب حەزەر لەم حەشری بێوادەی لە قەبر هەڵسانی مردوو بەسەر قەبری شەهیدانە بە شۆخی لنگ ئەدەی مەرکەب شەوی ڕحلەت پدەر ڕۆحی مڕەوەح وەسیەتی فەرموو محەبەت مەزهەبت بێ نوری چاوم مەیکەشی مەشرەب دوو ئەسپە مەنزڵت پێتەی دەکەن تا سەر حەدی مردن بە دیقەت مەحویە تێفکرە شەو شەب دێزە ڕۆژ ئەشهەب کە تۆ غایب لە بەرچاوم دەبی چم بێ لە تۆ غایب قیامەت حازری بەرچاومە خۆمم لە خۆ غایب خیتابت هەر عیتابە ئەو لەبە بێتە قسە هەر کەس مخاتبتە دەکا دەردەم زبانی گفتوگۆ غایب لە خوێن و خاکەدا کۆکەن وتی مەقسوودی خەسرە و بوو ببینن ماجەرا تەبلیغی کەن شاهید لە بۆ غایب شکر تۆ لە فکرم ناچی ئەگەر چی من لە فکرت چووم لە من غایب نەبی تۆ بەسمە با من بم لە تۆ غایب دەزانێ ڕۆژە ئەو من شەو کەچی پێشم دەڵێ مەحوی حزوری گەرهەمی خواهی مەشۆ حافظ ئەزە و غایب
دڵ لە سەرخۆچوونی پەی دەرپەی دەلیلی یارە هات عەقڵ و هۆژەی دڵ بکە حازر لە پێشە کارە هات ون بووە لەو ڕۆژەوە لێوی حەیا دەبزاتی دی وا دەبێ شەرم و حەیا ئەی ئافەرین ئاوی حەیات بۆ وەفاکردن بە وەعدی هاتنی بمرە وتی کەس نییە ئیختاری کا وا هاتووە وادەی وەفات تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ حاڵەتی شەونم تەماشاکە بە وەختی ڕۆژەڵات گەر لە تۆ دنیا بەری بوو قەوم و خوێشت لێ بەرین گەر بەراتی بوو هەموو عالەم بووە باب و برات الحەزەر لەم چەرخی کەجبازە بەڕوو چەرخاندنێک چەندە سوڵتان و شەهی کرد و دەکا بێ دەستومات واعیزم پرسی یەکێ شۆخانە جوابی دامەوە وەعزی چی سەرلنگە دەستاڕی کڕەی دەستاڕی هات شێخ و توڕەی مێزەر و نەقڵ و نقوڵی هیچ و پوچ من بە توڕە یار ئەسیرم ئەو بە کۆڵێ توڕە هات عنبەری سارا وتم زوڵفی نەباتی میسری لێو زوڵفی ئاڵۆزا وتی لێوی کە ناوی من نەبات ئەو نەهاتن دەردە داغی ئەو نەهاتن دەردەها کەس بە دەردی من نەچێ وەک من نەبێت تووشی نەهات جوان و شیرینە ئەگەر دنیا لە ڕوودا میهرەبان وەردی خارە شەهدی زەهری مارە عەهدی بێسەبات گەربتی ئێمەت نەدیوە بۆچی دوێنێ دەتپەرست ئەی بورەهمەن تۆ لە لات ئەمڕۆ کەچی وەک لاکە لات چاویان ئەم ئەهلی دنیایە ئەوەندە برسیە پادشاکانی بەدەمدا یەکسەری یەکتر دەبات ئابڕوو یەک جاری چوونی خونچە یەک دەم خەندە بوو گەر حەیات ئەی دڵ دەوێ شیون کە مادامە الحەیات بەرخودایە و بەس لە شەیطانی شەقی مەحوی پەنا پەس لە غەدری شەیطانت پیشە مەبە بەرکەشکە خزر گەرچاوی حەیاتی بڕیە ئاوی حەیات من لە خاکی دەری جانانەمە هەر چاوی حەیات مردنێکی لەبەرەو قاپیەدا مردانە بە خودا چاترە ئەمڕۆ لە گلاراوی حەیات تەنکە توێژێکی کشاوە بەڕوا قوڵزومی مەوت وەک حەبابێ بە هەوا بەندە نرا ناوی حەیات ئەگەر ئازادەگیەک بێ لە عەدەمدا بۆمان چی هەیە غەیری بە پێچی پەلەپەل داوی حەیات دەم لە دەمنانی ڕەقیبانی چ بێ مروەتیە تێکەڵی ئاوی دەباخانە دەکا ئاوی حەیات بەو هەموو تاڵیەوە شەربەتی مەرگ ئەهلی حەیا خۆشگەواراترە بۆی ئێستا لە شەکراوی حەیات ئیزنی چوونە چەمەنی وەسڵی سپێرا بە ڕەقیب مەحویە بمرە کە مردن بووە میراوی حەیات خەلاسی بوونی قەت ناوێ ئەسیری زوڵفی زنجیرت لەبەر تیرت مەلەک بێ هەڵفڕێنێ نەبووە نەخچیرت موژەت قولابی گیرا زوڵفی دڵگیرت کەمەند ئاسا مەحاڵە بەرگرێ یا بەر ببێ کەس کەوتە بەرگیرت لە ناوە باسی تۆبەی تۆ بوو ئەمڕۆ ئەیستەم گەرشۆخ بخە ئەم تۆ بە پاشی کوشتنی من تۆبی و پیرت بە دەنجی ناڵەوەم هات ئەو دەمە ڕۆح هاتە سەر لێوم بڵێ ئەی ناڵە ئاخر ئێستا من چ بکەم لە تەئسیرت لە چینی پەرچەمە نووری جەبینی دی وتی زاهید کە سوتا دامی تەزویرم بە نووری دامی تەنویرت فەزیلەی ئەسڵ و فەسڵ
ئینسانی پێنابێ بە ساحێب فەزڵ کە تۆ کۆسەی بە تۆچی مامە ڕیشی باب و باپیرت لە خاچی پاچیەوە بەردەرکەدا گەوزا ڕەقیب ئامان دەریکە حەیفە گوڕئاسن خەسارەتدا لە ئیکسیرت لەبەر باری مەحەبەت ئاسمان و ئەرز ئەناڵێنن چی ئەم داوێت زاید جلی لێبارەگا پیرت شکر مەحوی کەوا مدێکە ناوی چوو بووە نسیان لە زومرەی وعدی کوشتن هاتووانە هاتەوە بیرت نەوەک هەر چاوی مەستە خۆشی هەرمەست بەلادا دێ کە دێ وەک تورکی سەرمەست لە حەجلەی ناز و ئیعزازی بە سەد ناز خدا تۆ حافزی بی هاتە دەرمەست بە دوویا شێخ و سۆفی مەستی عیشقی لە ڕێیا کەوتون مەستە لە سەرمەست نیگاهی مەستی تا مەستانی ڕێدا نەما لەو جێگە ڕێگەی کەس لە بەرمەست بنازم بەو پیاڵەی چاوی مەستە بە یەک پرشنجی عالەم سەر بەسەر مەست لەبەر حوکمی نیگایە قاتە هوشیار هەتا چاوی بکابڕ مەستە هەر مەست وتی سەیری دەر و دەشتم نەماوە لە چاوم مەوجەدا پڕ دەشت و دەرمەست بە جوزمەی ناوی ئەم ناوە بەچی بەم بە نەشئەی ئەو بەشەر هەمبول بەشەر مەست دەناسێ بادەکەی مەقسوودی حەشرە دەڵێ مەحوی بن و تۆ تا سەحەر مەست خەرامی ناز گەر هێنایە لەنجە سەروی مەوزونت وەکو لەیلا لەسەر ڕێ پرسشێکە حاڵی مەجنونت دەترسم گەردی خوێنی من لە شیشەی گردنت نیشێ وەگەرنا غەم نییە بمرم لە حەسرەت لێوی مەیگونت خەرامت چوویە باغ و سەوی بەربادی خەجاڵەتدا گوڵی هەروەک دڕگ ئاڵاونە داوێنی واژوونت کەمەندی زوڵفی وەک ئەبریشمی خاوی نیگارێکت لە دڵ ئاڵا خەیاڵی خاوە دڵ لەو داوە بەربوونت حیاتی تازە دێتە بەرم و ڕۆحم دەردەچێ وەرنا سەدایەکی نییە وەک مەوجی گەوهەر هاتن و چوونت لە هەر شیعرێ لە دیوانت دەجۆشێ نەشئەیە مەحوی سەدایەکی لە یەکتر گوێ دەدا هەر تاری قانونت لە چەند و چوونی دنیادا بە زایع چوونی عمرم چەند خودایە بەس بە زایع بچم بە حەقی زاتی بێچوونت بە دەممەوجی خوێنی ئەشکەوەم بڕوانە چۆنم بۆت دەروونم کەیلی زووخی دەرد و غەم بڕوانە چۆنم بۆت ڕەقیبی سەگ حەزی بوو کوشتمت سەیری کە چۆنی بۆم دوعا بۆ دەست و تیغت من دەکەم بڕوانە چۆنم بۆت بە غەداری نەوەک ناوت بەرن بم ئەنجنی قەد من شکاتی جەوری تۆ بەرکەس دەبەم بڕوانە چۆنم بۆت هەناسەی ئاگرینم بردەوە بەر تا دەروونم سوود بەناڵە تا دڵت سەغڵەت نەدەم بڕوانە چۆنم بۆت بیان و بگرە شێوەی خۆت بشێوێنە بە من کوشتن وەها چاوی بەدت لێلا دەدەم بڕوانە چۆنم بۆت بە ئاوی گریە هەردەم ناوی چاوم ششتووە نەگجێت بە خوێن ئاغوشتە بێت تۆ چاوەکەم بڕوانە چۆنم بۆت غەمی خۆشی نییە مەحوی لە دڵیا هەر غەمی تۆیە لە عیشقتدا دەکەم غەم بۆ بەغەم بڕوانە چۆنم بۆت اتفاقی ئافتاب ئانێ مقابل بوو بەڕوود ئافەتێکی دی نەما تابی بوەستێ ڕوو بەڕوود
دیارە خۆ پەروانە هەر سووتانە ئەسڵی مدعای بۆیە ئێمە عاشقین ئەی شەخسی ئاتەش خوو بەخود ئەم فیزاعەت بەدووەوە حەقتە کە ناپرسی چییە تۆ یەکێ دایم هەزارێکی وەکو مند و بەدود ئەی محەبەت ئاگرێکی هێندە خۆش و دڵنشین ئەو کەسەی سووتوتە هەر هەو ئەدا بۆ سوو بەسوود ئەم شەرارەی فرقەتە مەخلوقی وا کردە کەباب مالکی دۆزەق دڵی بەم عالەمی ناسووتە سوود سوبحی مەحشەر بوو وتت سوبحەی زووەوە دەی ویساڵ عالەمی کوژ ئینتیزاری هاتی وا دەی زوو بەزوود تۆ لە باسی زوڵفیا مەحوی نەبێتە موشکا ڕۆح و دڵیە مدەتە العومری ئەسیری موو بەموو دەمت چی پڕ لە دوڕ دورجێکی یاقوود نیشانە و مۆری چی خەتێکی زمڕود بە گریانم وەکو گوڵ پێکەنی یار لە باغی من بە بارش خونچە پشکود قبوڵم کەی ئەگەر لوتفێکی زۆرە بە کەمتر هیندوویەکی خاڵی هیندود شکر هەرمامەوە بۆ یادگاری بەکاری زەخمەکەی شمشێری ئەبرود لە غەمزەی چاود ئەبرۆ داگرە و بەس مەکە بۆ قەتڵی عاشق ڕەنجە بازوود نەخۆشی عشقی لێوت وەسیەتی کرد بتاشن داری عنابی بە تابوت منی بەم حاڵ و قاڵە دی کە دەیوت کتێبێکی غەریبم دیوە پەڕپوت بەنی لە بێ نەباتی مسری لێوت جلم سوبحم هەموو هەر شامە بێڕوود لە ناڵەی گەرمی دڵ باکت نەبوو تۆ بە ئاهی سەردی مەحوی من دڵم سوود